لە کۆتاییا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیثێکا کە زۆر یانی حەدیثەکە کاریگەری لەسەر من هەبوو ئەفەرمێ ان فی الجنة غرفە قەسرێک هەیە لە بەهەشتا حەمووی لە مادەیەک دروست کراوە لەو دیم و ئەم دیمی دیارە لەم دیمیش و ئەو دیمی دیارە یرا ظاهرها من باطنها و باطنها من ظاهرها. یەعنی لە خەیاڵ نییە یەعنی لە تەسەور نییە ئەو قەسرانە. ئەبو مالکی ئەشعەری وتی ئەی پێغەمبەری خوا ئەو قەسرانە بۆ کێن؟ فەرمووی بۆ کەسێک سێ سیفەتی تیا بێ. خوای تەعالا ئامادەی کردووە تایبەت بۆ کەسانێک سێ سیفاتیان تیا بێ. هەوڵدە تۆ یەکێ لەوانە بە. یەکەم. قسەی نەرم و شیرین بێ، لمن الان الکلام. دووهەم، واطعم الطعام، بەخشیندە بە کاکە، بەخشیندە بە، بە تایبەت خواردن بەخشین، بە تایبەت قوربانی کردن، بە تایبەت مەسەلەن هەوڵ بدەم لە مودەی جارێکا سەلەیە خواردن بنێرە بۆ ماڵێکی فەقیر، دوو فەقیر دەعوەت کە بۆ ماڵ، دوو برادەر دەعوەت کە بۆ ماڵ، دوو خزم دەعوەت کە لە ماڵدا، یەعنی اطعم الطعام زۆر گەورەیە لای خوای تەعالا، سیفەتی پێغەمبەرەکانە. وە سیفەتی سێیەم، وبات قائما والناس نیام، شەونوێژی، شەونوێژی، هەر کەسێ ئەم سێ سیفەتەی تیا بێ ئەو قەسرانە بۆ ئەو کەسانەیە. جا خۆشەویستەکانم ئێمە هەوڵ بدەین ان شاء اللە بە قەدەری توانای خۆمان ئەوەی لە توانامانایە لەم سیفەتە جوانە لە قەولی شیرین و گفتەی جوان بەکار بێنین لە ژیانمانا. ئەگەر نەیکەین خۆشەویستەکانم شەیتان زاڵەبێ بەسەرمانا. خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرموێ، وقل لعبادی یقولوا التی هی احسن، ئەی پێغەمبەری خوا بڵێ بەندەکانم با قسەی جوان بکەن، چونکە ان الشیطان ینزغ بینهم، بەخوا شەیتان لەگەڵ خوێنتا تێت و ئەڕوا هەوڵ ئەدا بەینت تێکدا لەگەڵ برای موسڵمانتا، ینزغ بینهم. یەعنی ئەبێ ئاگامان لێ بێ، ان الشیطان کان للانسان عدوا مبینا، بەڕاستی دوژمنی ئاشکرای ئێمە شەیتانە، جا بۆیە با ئاگامان لە زمانی خۆمان بێ، ئاگامان لە گوفتار و کردارەکانمان بێ، بە قەدەری توانا، بە قەدەری توانا هەوڵ بدەین قسە و گوفتەکانمان شیرین بێ، بەڵکو خوای تەعالا ڕەحممان پێ بکا.